قای وەکو دە وێنەیاندا دیارە نوچەگانێ مە هێرش قادر دگەل مەدایە وە هەروەها ئاڤەکێ گەلەک لە پشتوی دیارە بەڵێ هێرش ئەم کاتەت باش نازانم لە مەزبەحی لە کوێیت ئەگەر زانیاری زیاترمان پێ بدەیت. بەڵێ سوان دیارە لە پشتی منەوە ئەمە پردی سەیداوایە لە شاری هەولێر بە جسری سەیداوا بەناوبانگە لە ساڵانی ڕابردوودا ئەم شوێنە بەردەوام لافاوی تێدا هەبووە لە ئێستایشا و لەگەڵ ئەو شەپۆلە بارانبارینەدا ئەمڕۆ ئەو لافاوە دووبارە لەم جسرەدا سەری هەڵداوەتەوە و ژمارەیەک ئۆتۆمبیل لە ناویدا بەجێمان بەڵام لە ئێستادا ئەو ئۆتۆمبیلانە هێنرانەتە دەرەوە و لێرەدا سەرقاڵی چاککردنەوەی کۆمەڵێک لە خاوەنەکانیان سەرقاڵی چاککردنەوەی ئۆتۆمبیلەکانی کە لە نێو ئاوەکەدا بەجێماوە لەو کاتەی لەو چەند خولەکە کەمەی کە لافاوەکە هات نەتوانرا بگەن بە ئۆتۆمبیلەکانیان دەری بکەن تا لافاوەکە زۆر بکەوتنە ژێر ئاوەکە و دواتر بە حەد ڕاکێشان دەریان هێناون. ئەم جسرە یەکێکە لە جسرە قەرەباڵغەکانی شاری هەولێر کە شوێنی فرۆشتنی پەلەوەر و شوێنی فرۆشتنی پێداویستیە و شوێنی فرۆشتنی هەندێک شتی دیکە و بازاڕی پێداویستی ناوماڵە، بەڵام ساڵانە لێرەدا ئەم ڕووداوە دووبارە دەبێتەوە، هەتا ئێستا بەرپرسانی ئیداری شارەکە نەیانتوانیوە چارەسەری ئەو گرفتە بکەن، ئەمساڵیش کۆمەڵی ئۆتۆمبیل لێرەدا بەجێماوە و ئاماژە پێکهێنانە دەرەوە و ڕێگەیەکی سەرەکی هاتوچۆکردنی ئەو پاسانەیە کە لە نێو شاری هەولێردا باشە هێرش جگە لەو ئۆتۆمبیلانەی کە هێنراونەتە دەرەوە یانی باس لەوە کرد کە شوێنی فرۆشتنی پەلەوەر و کەلوپەل و کۆمەڵێک شتە ینی هاوڵاتیان یاخود فرۆشیاران هیچ زەرەرێکیان بەرکەوتووە؟ شوان ئەوەی کە لێرەدایە ئەوەی کە لەناو جسرەکەدایە ئەم جسرە تەنها شوێنی مەسەلەن خۆڕشتن و وەستانی ئۆتۆمبیلەکانیانە ئەو کەسانێک کە لێرە دێنە نێو ئەم بازارەوە سەردانی ئەم بازارە دەکەن و لێرەدا کارەکان ئۆتۆمبیلەکانیان لێرە دەوەستن و دەچنە ئەو کۆمەڵە دوکانی پشتەوە کە لێرەدا دیارە دوکانەکانیان بەڵام ئۆتۆمبیلەکانیان لێرە وەستان و ساڵانە زەرەر لە ئۆتۆمبێلەکانیان دەکەوێت و ئەم ئاوێکی زۆری تێدا دەمێنێتەوە تا چەند ڕۆژێک تا تیمەکانی شارستانی و تیمەکانی شارەوانی هەولێر دێن پاکی دەکەنەوە. تەنها زەرەر لە ئۆتۆمبێلەکانیان کراوە کە چەند ئۆتۆمبێلێکی لە جۆری قەمەرە بوون لێرەدا لەنێو ئاوەکەدا بەجێ مابوون، خاوەنەکانیان فریا نەکەوتن لەو کاتەی کە باران باری بێن دەری بکەن و کۆمەڵی هاوڵاتی لێرە ئاماژەیان بەوە دەکرد سویچی ئەو ئۆتۆمبیلانەیان لابووایە فریا دەکەوتن دەریان بکەن. بەڵام کە بارانەکە هات و شەپۆلێکی زۆری ئاو لە شوێنە گشتەکانەوە هاتە ژێر جسرەکە، فریای ئەوە نەکەوتن ئۆتۆمبێلەکان ڕزگار بکەن. بەڵێ هێرش قادر نوچەگەهانی ئێن ئاڕ تی لە هەولێرا پایتەخت هەرێما کوردستانێ سپاس.